بە ناوی خودای گەورە و میهرەبان بینەرانی ئازیزم سڵاوی خواتان لێبێت زۆر خۆشحاڵم لە زنجیرەیەک بەرنامەی پەروەردەییە لە دیمەن تیڤی بە ئێوە شاد دەبمەوە لەم کەناڵە جوانەوە دەمانەوێ خزمەتێکی خێزان و خانوادەکان بکەین بەرنامەکەم ناو ناوە ماڵی بەختیار زۆر مەبەستم ناوەکەی خۆم نییە، مەبەستم ماڵی بەختیارە. مەبەستم ئەوەیە کە چۆن بتوانین ماڵەکان بەختەوەری و خۆشبەختی و ئاسوودەیی بۆ دروست کەین. ئەگەر نا ناوەکەم لەگەڵ ناوی بەرنامەکەیا نزیک دەبێتەوە. زۆر لامان مەبەستە کە چی لە ناو ماڵایە ئێمە بەختەوەر و خۆشبەختی کەین. ماڵ پێک دێ لە دایک و باوک، دەمەوێت لە ڕێی ئەو بەرنامەیەوە زنجیرەیەک بابەت باس کەین بۆ دایک و باوکەکان چۆن بتوانێ خۆشبەخت و ئاسوودە بێ. ماڵ پێک دێت لە مناڵ، مناڵ بنچینەیەکی گرنگ و موهیمی خێزان و خانەوادەکانە، چۆن هەڵسوکەوت لەگەڵ منداڵا بکرێت، چۆن منداڵ بەخێو بکرێت، چۆن منداڵ بخرێتەوە، جەدوەل و پرۆگرام بۆ منداڵ چۆن بێت، هەڵسوکەوت لەگەڵ کچا، هەڵسوکەوت لەگەڵ کوڕا، هەڵسوکەوت لەگەڵ خێزان و خانەوادەیا چۆن بێت. ماڵ داپیرە و باپیرەی تیایە، کۆڵەگە گەورەکە، ڕەنجە زۆرەکە، هیلاکی و ماندووبوونە زۆرەکە کە داپیرە و باپیرەک چەشتوویانە و کچ و کوڕەکانیان خستووەتەوە و ئەو بارودۆخەیان خستووەتەوە لە ماڵی بەختیارە گرنگی بەوانەش دەدرێ و ئیهمال ناکرێن. هەموو ماڵێک گەنجی تێدایە. گەنج کە نووری چاومانن، کە زۆرمان خۆشەوێن. دایلەمۆی ژیانە. ژیلەمۆی وڵات و مەملەکەتە. ئەتوانین بڵێین بنچینەی وڵاتە سەرکەوتووەکانە. هەر وڵاتێک، هەر حیزبێک، هەر ڕێکخراوێک، هەر مەملەکەتێک، هەر هەر ناوی ئەنی هەرچیەک هەر وەزارەتێک گرنگی بە گەنجەکان نەدات بەڕاستی وڵاتێکی وێرانە ماڵێکی وێرانە مەملەکەتێکی وێرانە بۆیە ئێمە بەلانی کەمەوە هەوڵەدەین جار جار لە لە ناو بەرنامەکانمانا باسی باسی گەنجان بکەین باسی چۆنەتی مامەڵەکردن لەگەڵ گەنجانە بکەین بۆیە دیمەن تیڤی دەیەوێت خزمەتێک بە ئێوە بکات. بەرنامەی ماڵی بەختیار عادەتی وایە بۆی بەرنامەکەم بە ئێوە بناسێنم هەر جارەی کۆمەڵێ میوانی ئەزیز میوانی بەرنامەکەی منە ئەم جارەش کە هاتوونە ئەم خوشکە بەڕێزانە و ئەم برا بەڕێزانە میوانی منن ئەمانە دێن من کوێخا نیم و ئەمانە بەس بەڵێ بکەن و بەس okay بکەن و هەر سەر بلەقێنن ئەمان پرسیار دەکەن ئەمان وەڵام دەدەنەوە ئەمان ئەمان زۆر جار وەکو ئەڵێت بە زدی بڕیارەکەی من بە زدی قسەکەی من ڕەنگە قسە بکەن و لەگەڵ لەگەڵ منە هاوڕا نەبن کێ دەڵێ ئەو قسانی من دەیکەم و بە تەمەنێکم هەیە و بڕوانامە و شەهادەی خۆم ناوەتە تەنکەی بەخەڵم کێ دەڵێت من هێشتاکە معاناتی گەنجەکان دەزانم معاناتی ئەو کەسانە دەزانم کە لە پشتی کامێرەکەوەیە بۆیە زۆر جار ئەوان وەڵامیان پێیە قسەیان پێیە بۆیە تۆی بینەری بەڕێز کە سەیری ئەم بەرنامەیەم دەکەی دەتوانی لە چەند لایەکەوە ئیسفادە بە بەرنامەکەی من بگەین یەک دەتوانی تۆ میوانی بەرنامەکەی من بیت لە ڕێی ئەو تەلەفیزۆن و لە ڕێی ئەو ژمارە تەلەفۆنانی کە زۆر جار لەگەڵ ڤیدۆکانە بڵاو دەبێتەوە تۆ دەتوانی بی میوانی بەرنامەکەی من بی تۆ دەتوانی پێشنیاری بەرنامەکانمان بۆ بکەی خۆشبەختین ئێمە لە ڕێی هەندێ سەرچاوە کە بیرۆکەی بەرنامەکەمان بڵاو کردەوە زۆر بیرۆکەی جوانمان بۆ هاتووە کە خەڵکێک بە comment خەڵکێک بە بە نامە بۆی ناردوین دکتۆر پێمان خۆشە ئەم جۆرە بەرنامانە باس کەین جا جاری وایە دەینێری بۆ کەناڵەکە جاری وایە دەینێری بۆ بۆ account ی شەخسی خۆم ئەمەش هەر بۆ خۆی گرنگ و موهیمە دەڵێی دکتۆر ئەم مەعاناتە هەیە تکایە بەرنامەی لەسەر بکەن وە تکایە ئیشی لەسەر کەن خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە ئەویش ئەوەیە کە تۆ دەتوانی هاوڕاییمان لەگەڵا بکەیت تۆ دەتوانیت ئەو بیرۆکانی کە ئێمە لێرە باسی دەکەین لەگەڵ میوانە ئازیزەکانما تۆ بتوانی بیکەی بە عەمەلی ئێمە لە بەرنامەیەکا دادەنیشین نیو کاتژمێر یان کەمتر یان زیاتر کە بە هەندێ باس دەکەین بیرۆکە باس دەکەین لێرەیان ڕەنگە بوارە عەمەلیەکەیان لەم بەرنامەیە نەکرێت بەڵام تۆی پشتی بەرنامەکە تۆ دەتوانیت ئەم بیرۆکانی کە ئێمە وەکو نەزەری باسی دەکەین ڕاستە هەندێ جار دەڵێی دکتۆر گیان بە نەزەری ئاسانە بەڵام بە عەمەلیەکەی قورسە منیش لەگەڵتانم بەڕاستی ئەو بیرۆکانی کە لە ماڵی بەختیارە باس دەکرێت بیرۆکەکان ڕەنگە مجەڕەب بێت وە ڕەنگە پێشتر خۆم تاقیم کردبێتەوە ئەم بەڕێزانە تاقیان کردبێتەوە هەر بەڕێزێک کە دەبێ بی میوانی بەرنامەکەم بەڵام تۆش وەکو بینەرێکی بەرنامەکەم وەکو تەماشاکەرێکی بەرنامەی ماڵی بەختیار دەتوانی لە داهاتووە بە ڕێچکەیەکی زۆر باش و چاکا بڕۆیت وە لە داهاتووە بیکەی بە سەرکەوتن وە بیکەی بە هۆکارێک بۆ سەرکەوتنی خۆت لە ژیانە بۆیە ماڵی بەختیار بۆ بەختیارکردنی ماڵەکانە و بۆ هاوکاریکردنی خێزان و خانوادەکانە بە ناوی ئێوەشەوە و بە ناوی خۆشم و بە ناوی کەناڵەکانیشەوە کە کەناڵی دیمەن کە هاوکارێکی زۆر باشمانە بۆ پەخشکردنی ئەم بەرنامەیە بەخێراتنی میوانە بەڕێزەکانەکەم بەخێر بێن بەسەر چاو پێم خۆشە لە سەرەتاوە تەعاروفێک بکەین ناوت و پیشەت چییە زۆر لام مەبەستە کە ئەوە بزانم فەرموو. ناوم ڕامیارە تەمەنم 22 ساڵە پیشەم ئیشی خواردەمەنیەکەم شێفم باشە ئیشی حوڕەکەیت بەڵی دەست جان. خۆش بێ خوشکە بەڕێز. من سەرەتا دەستخۆشی ئەم بەرنامە جوانە لێوکەم و ئەم تەوەرە جوانە کە دادناوە من ناوم هاجەر کاکە حەمەیە لە یەکێتی کەمەندامان ئەندامی دەستەی باڵام و لێپرسراوی بەسی ژنانم. دەست خۆش. فەرموو. سنوور بەکر، بەشی نەوت و گازم تەواو کردووە بێکارم. خوا لەشت ساغ برا بەڕێزم. سپاس کاک دکتۆر دەست خۆشی لێ دەکەم من ئاسۆ ئەمین ئیدارەی بانقم تەواو کردووە. سەرەتا بەخێراتنتان ئەکەم دەستخۆشی ئەم بەرنامەتان لێ ئەکەم من درەخشان محەمەد دەرچووی کۆلێژی کشتوکاڵ بێکارم. خوا سەلامەت بی. دەستخۆشی ئەم بەرنامە جوانەو لێ ئەکەم من ڕایان سالار 19 ساڵ مەرحەلەیەکی پەیمانگام. دەست خۆش بێ ئەزیزان میوانەکانم جیاوازن هەریەکەی لە وڵات و مەملەکەتێکەوە حساب کە هاتوو هەریەکەی لە background ێکەوە لەوەچێ هەریەکەی بیرکردنەوەیەکی سیاسی جیاواز بێ هەریەکەی بڕوانامەیەکی جیاوازێ بێ هەریەکەی فکرێکی جیاواز بێ ئەمەیە ماڵی بەختیار ماڵی بەختیار گەر من بێم یەک ڕەوتێ باس کەم یەک شکڵێ باس کەم یەک شێوازێ باس کەم کەواتە ئێمە زوڵممان لە کۆمەڵگا کرد ماڵی بەختیار دەیەوێ بۆ بۆ هەموو فیئەکانی کۆمەڵگا باس کا گەر بینەرێکی بەڕێز سەیری کەناڵی دیمەنە کا لە دهۆک خۆی بە خاوەنی بەرنامەکە بزانێ بەڕێزێکی تر لە گەرمیان خۆی بە خاوەنی بەرنامەکە بزانێ بەڕێزێکی تر لە شارەزوور یان لە پشدەر وا بزانێت کە ئێمە بۆ ئەو قسە دەکەین یانی زۆر بە بە high quality قسەکانمان نەیەنین کە ماڵێک بڵێ بابە ئەمە ڕەنگە ڕەبتی بە منەوە نەبێت ڕەنگە مەبەستی من نەبێت و بزڵبت بەرنامەکەشمان ئەوە دەبێت یەکەم تەوەرم کە لەگەڵ ئەم میوانە ئەزیزانەیە باسی دەکەم ئەزیزانم ئەویش ئەوەیە کە پشووی هاوین بۆ ئەم بەرنام بۆ ئەم بابەتەم هێناوە تۆ دیقەت بدەن بە زۆری لە حکوومەتی هەرێمی کوردستانە بە باسی وڵاتی خۆمان بکەین و باسی ئەوروپا و وڵاتانی تر نەکەین لە یەکی پێنجەوە تا پانزەی پێنج لە تا پانزەی پێنج ئیتر ساڵانە پشووی هاوین دەست پێ دەکا تا چەند تا پانزەی نۆ جاری وایە ئەگاتە یەکی دە هەچەند زەرب و تەقسیمی ئەکەم بە نزیکەی چوار مانگ ئەکات چوار مانگ واتە یەک لەسەر سێی تەمەن ئەکات کەواتە تۆی گەنجی ئەزیزم کە سەیری ئەم بەرنامەیە دەکەیت لە پێنج ساڵ و شەش ساڵەوە ئەگەر بۆ نمونە باخچەشت هەبێت لە چوار ساڵەوە تۆ هەموو ساڵێ یەک لەسەر سێی تەمەنت ناوی پشووی هاوینە ئایا خێزان و خانەوادە بەرنامەی هەیە بۆ یەک لەسەر سێی تەمەن؟ ئایا حکومەتە گیانەکەمان بەرنامەی هەیە بۆ یەک لەسەر سێی تەمەن؟ ئایا تەلەڤیزۆن و ڕادیۆ و سەتەلایتەکان بە کەناڵی دیمەنیشەوە بەرنامەی هەیە بۆ پشووی هاوین؟ ئایا دەسەڵاتدارەکانمان بەرنامەی هەیە بۆ پشووی هاوین، بەرنامە و پڕۆگرام؟ ئایا بانگخوازەکانمان کە لە پشتی کامێرەوە سەیرمانەکەن، شێوازی وتارەکانی و ئەو وتارانەی کە دەیدا لە لە مزگەوتا، عەلی وای وت، عوسمان وای وت، ئیبن کەسیر وای وت، ئایا بەرنامە و پڕۆگرامی هەیە لە پانزەی نۆ پانزەی پێنجەوە بۆ پانزەی نۆ تایبەت بێ بە پشووی هاوین؟ ئایا مۆڵەکان و سەیرانگاکان بەرنامەیەکی تایبەت هەیە بۆ پشووی هاوین؟ ئایا حکوومەت بودجەیەکی تایبەتی هەیە بۆ پشووی هاوین؟ ئەمە بەخۆی قسەیە. ئایا خێزان و خانوادەکان بەرنامە و پڕۆگرامی هەیە بۆ پشووی هاوین؟ یان تا پانزەی پێنج چۆڕت لێ بڕیوە ئەمەنە دەعوەت و دەعوەتکاری و بەزم و ڕەزمت کردووە پانزەی پێنج ئینجا مناڵت دایە سەفرە ئەڵێ نییە ئەڵێ معاش نییە تۆ دەبوو لە لە پانزەی نۆوە تا پانزەی پێنج لە هەندێ وڵات و مەملەکەتا بەڕێزان کە من دێمە سەر ئێوە پێم خۆشە بابەتەکەم لێ وەرگرن لە هەندێ وڵات و مەملەکەتا هەتا بۆ مەسەلەن لە سویدە لە فنلەندا دۆست و برادەرم بیستووە ئەڵێ دکتۆر هاوڕێ و دۆست و برادەرەکان تر خۆی کۆکاتەوە ئەمە هەر ئەڵێ holiday ئەڵێ دڵم تەقی لە سوید خەڵکێکی سویدیم لەگەڵای ئەڵێ هەرچیەک ئەڵێم ئەڵێ بۆ holiday هەرچیەکەم ئەڵێ بۆ holiday holiday چونکە ئەمە بەرنامەی هەیە holiday سەفەری تیا داناوە holiday گەشتی خێزانی تیا داناوە holiday خۆ شەرت نییە بەڕێزێک ئیستا سەیرەکە ئەڵێ تۆ سەی لەم ڕیبات لە منە لە تێری قساکە من دینا لە گیرفانما فەتەڕۆکە میش ئەڵێ holiday holiday خۆ شەرت نییە تۆ بچی بۆ وڵاتێکی تر holiday ئیحتیمالە سەفەرکردنێ بۆ لادێکەت لە قەراخ دە لیتر بەنزینی تێچێ بەس ئەبێ بەرنامەیەک بێت چونکە ماقول نیە مناڵێکە تۆ لادێکەی خۆی نەزانێ لە قەراخای هەمووی بە چارەکی 20 دەقە ئەگات بۆ نمونە هەرچی مەتعەمی سلێمانیە شارەزایە بەس ئیستەش لادێکەی خۆی نەبینەوە باوکی ئەڵێ ڕۆڵە باوکتان لە لادێی فڵان دایک بووە ناوی لادێکەی نازانێ holiday ئیحتیمالە سەردانی مزگەوتێک بێ کە مامۆستایەکی ئاینی تێدایە holiday ئیحتیمالە بۆ نمونە سەردانێکی خەستەخانەی هیوا یان نانەکەری بێ لە هەولێر بۆیە ئەم منداڵانە تا ڕادەیەک تۆزێ هەست بە متمانە و بە بەوە بکەن چێژ لە ژیان وەرگرن چێژ لە لەشساغی وەرگرن چێژ لە تەندروستی وەرگرن چونکە من یەکێ لە کێشەکانم ئەوەیە کە بینەرەکانم زۆر جار دەڵێ دکتۆر گیان تۆ لە تێری قساکەی نا لە تێری قسە ناکەین ئێمە ئیحتیمالە هەندێ بەرنامە و پرۆگرام زۆر پارەی نەوێ money نەوێ زۆر بودجەیەکی تایبەتی زۆر زۆری نەوێ بەس بەرنمەیەکە پرۆگرامێکە کە دایدەنێ بۆیە پێم خۆشە لێرەوە دەست پێ دەکەین هەریەکێتان بۆ بنەکە ئایا من پرسیارەکەیە ئایا تاکی کورد وەکو single وەکو خێزان و خانوادەکان ئایا بەرنامە و پرۆگراممانی تایبەتمان هەیە بۆ پشووی هاوین یان نا بەڕای جەنابت؟ سپاس دەکەم. وەڵڵاهی وەکو بەرنامە و وەکو وەکو time وەکو کات وەکو کات یان تۆ هەستەکەی کە شتێک هەیە لە لە با من بیرت خەمەوە شتێک هەیە لە لە دەروونناسیە لە بواری گەشەپێدان پێڵن time management. تەبعەن بینەری ئەزیز لە عالەما time management بە کۆرسە خوێندرێ ئەوە بۆ خۆشی ئێڵم کوردە بۆرەیە کە شتێکی نییە بۆ time management کتێب هەیە لەسەر time management کۆرس هەیە لەسەر time management time management یانی چی بەڕێوەبردنی کات ئێ تۆ دیقەت بدە لە پانزەی پێنجەوە هەتا پانزەی نۆ ئەکاتە 120 ڕۆژ 120 ڕۆژ ئەگەر ڕۆژی پێنج سەعات جەدوەل و تەرتیباتێ دانی زەربی 120 کە ئەکاتە 600 دەی من بە بینەری بەڕێز ئەڵێم 600 سەعات تۆ توانی زمانێکی تازەی پێ فێر بی ئایا ئەم management و ئەم بەڕێوەبردنەمان کردووە یان نا؟ وەڵای بە نیسبەت ئەوەوە بە نیسبەت تاکی کوردەوە هیچی ئەوەیان نەکردووە باشە بە نیسبەت هاوینیشەوە کەس پرۆژەیەکی دانەناوە بە تەمای فێربوونی زمانێک یان فێربوونی ئیشێک فێربوونی سەنعاتێک چوون بۆ دەرەوەیەک شت بینینێک گەشتێک هیچ کورد بەلای ئەوەیان نییە هەر خەریکی خەو و ئیسراحەت و ئەڵێ من ئەم هاوینە لە ماڵەوەم ئیسراحە دەکەم دانیشم فێری هیچ نابێ بەس بۆ خۆی دانیشێت و سەیری مەوزوعەکە ئەکا کەناڵێکیش یەتە بەردەمی ئەڵێ چی ئەڵێ وەڵای کاکە موچە نیە معاش نیە پارە نیە باشە خۆی دەستپێکێک نیە بۆ ئەوەی کە ژیانی خۆی باشتر بکا باشە. کەواتە پلانی یەکەم خاڵی یەکەم ئەم برا بەڕێزەم پەیامێکی زۆر جوانی گەیاند پلانت نەبێت هیچ شتێک جێبەجێ نابێت با ئەم ئەقلێتە با ئەم شتە بگۆڕین لە ڕێی ماڵی بەختیارەوە پلان نەنووسرێت هەندێ لە سەرچاوەکان ئەڵێن سەد تا 65 هەندێک ئەڵێن 70 بۆ هەشتای جێبەجێ ناکرێ ئێمە کەمتر پلان ئەنووسین پلانەکان بینووسە دوو سەفەری خاڵیان پێ دەکەم دوو سەفەری مامیان پێ دەکەم دوو سەردانیان پێ دەکەم کۆرسێکی ئاینی بە مناڵەکانم دەڵێمەوە سەردانی پەیمانگای فڵانی هیوای تۆ دەکەم دکتۆر بەختیار سەرپەرشتی دەکات کۆرسێکی با گەشەپێدان مناڵەکانم بیخوێنێت بۆ نموونە مەسەلەن چوار پێنج کتێب دەخوێنمەوە 300 کەلیمەی فارسی لەبەرەکەم ئەگەر سەردانێکمان کرد کەواتە خاڵ یەکەم پەیامەکەی جەنابت گەشت بە من ئەویش ئەوەیە کە پلانمان نییە پلانەکە بۆیە کە پلانت نەبوو خەو خۆشترین شتە کە پلانت نەبوو هەڵنەسان خۆشترین شتە کە پلانت نەبوو کەناڵ گۆڕین هاهاهاها لە لە تورکسات بۆ بۆ تلیستار لە تلیستار بۆ ڕوسیاستار لە ڕوسیاستار بۆ تورکسات لە تورکسات بۆ ئەرەبسات لە ئاخیریشا کۆ مۆبایلەکە فڕێ دەڵێ هیچی خۆشی تیا نیە وەرە لە 1400 کەناڵ بڵێ هیچی خۆشی تیا نیە مانای ئەوە بێ پلانی ئێمەیە کە نازانی بۆچی کەناڵێ بڕۆی بۆچی تەلەفزیۆنێ بڕۆی بۆچی شتێ بڕۆی ئەو وەختە تۆ لە 1400 کەناڵ بێزارەبی ئەم خوشکە بەڕێزم خوشکە ئازیزەکەم وەکو خێزان و خانوادە وەکو دایک و باوک ئایا تۆ هەستەکەی دایک و باوک بودجەیەکی هەیە، پارەیەکی هەیە، بیرکردنەوەیەکی هەیە بۆ پشووی هاوین یان کەمتر ئەوەمان هەیە؟ من سەرەتا دەستخۆشی ئەم تەوەرە جوانە لێکەم، ئێمە خۆمان یەعنی لە وڵاتێکا وا پەروەردە بووین ئیحتیمام بە کات ناین، خوای گەورە بەو عەزەمەتی خۆی سوێنی بە کات خواردووە، گوناحە کات بە فیڕۆ بەی، ئەبێ سەرەتا کە تۆ هەڵسای لە خەوی بەیانی ڕۆژەکەی خۆت بزانی پلانەکەت چییە؟ پلانێک دانی بۆ ئەو ڕۆژەی خۆت، ئەمڕۆ ئیشەکەم بەرنامەکەم چییە، دوو ئیشم هەیە، بۆ نموونە ئەچم بۆ بەرنامەیەک ئیسفادەیەکی لێکەم، شتێکی ترم داناوە، من ئەمەوێ کاتەکان بەفیڕۆ نەیەم، من ئەمەوێ بە سەعات کاتەکانم بەفیڕۆ نەیەم، بەڵام بزانم خەریکی چیم، بەڵام خانەوادەی وا هەیە ئێسە بۆ نموونە مناڵەکەی هەتا بەیانی خەریکی تەکنەلۆجیایە، خەریکی ئەنتەرنێتە، پۆبجی و فەیسبووکە، خەریک بوو، پۆبجی، ئەم شتانەیە، ڕاستە. ئەم دایک و باوکە خۆیان ئەچن ڕێزم هەیە بۆ دایک و باوکەکان ئەچنە ژووری خۆیان ئەخەون ئیتر ئەسڵەن لەم مناڵە ناپرسێ عەفو بزانێ خەریکی چیە ئەم مناڵە بزانێ ئەم مناڵە بەرنامەی چیە بزانێ ئەم مناڵە ئەم هەموو کاتە هەتا بانگی بەیانی ئەم هەموو کاتەی کوشت بە چیوە کوشتی ئایا سورەتی قورئانی خوێند ئایا دوو ڕکات شەو نوێژی کرد ئایا بەرنامەیەکی هەبوو بۆ بەیانی ئایا خەریکی ئیشێکی باش بوو ئایا پلانێکی دانا یعنی ئەم کاتە بیر بکەرەوە خوای گەورە کە سوێنی پێ خواردووە گوناحە کات بەفیڕۆ بەی بەڵام لە ئەم وڵاتەی ئێمە ئەسڵەن هەر حساب بۆ بۆ کات ناکەن لە وڵاتان مناڵەکەی لە بەیانیوە هەتا لە حوتی بەیانیوە تاوەکو نێ دوانزەی نیوەڕۆ من هەر لەم ڕۆژانە سەردانی کەسێکم کرد لە خاریجا تۆتۆ وتی لە دوای مەکتەبی خۆیان ئەینێرن بۆ پەروەردەی ئاینی وتی لەو وڵاتەش وتی لەبەر ئەوەی مناڵەکەی کە بۆ نمونە ئێستا لەم وڵاتە لە هەزار وڵات بە تایبەتی وڵاتەکەی مە ئەنواع شتی خراپە دروست بووە تۆ پشووی هاوین کە بۆ دانراوە بە فیڕۆی مەیە ئەچم وەرزشەکەم ئەچم بۆ. دەستت خۆش بێت ئەزیزان میوانە بەڕێزەکان خاڵی دووەم کە ماڵی بەختیار دەیەوێت بیگەیەنێت ئەویش ئەوەیە کە زۆر جار دایک و باوک ئەم پرسیارە دەکات دکتۆر مناڵەکەم تا پانزەی پێنج هیلاک بووە لە پانزەی پێنجەوە شتێکی تری پێ بکەم بێزار و بێتاقەتە بێ ئەمە بۆ خۆی پرسیارێکی گرنگە و بەڕاستی وەڵامێکی گرنگشە ڕاست دەکات یانی تۆ ئەگەر مناڵێک تا پانزەی پێنج تۆ دەوامت پێ کردووە خوێندنت پێ کردووە و ئیمتیحانی کردووە و quiz ی هەبووە و بەزم و ڕەزمی و پانزەی پێنجیش دیسانەوە هەڵی دێتە ناو خولێ بەزم و ڕەزم بەڵام دەبێت متنوع بێت یانی هەموو سەرچاوە زانستەکان من بە حوکمی ئەوەی کە پەیمانگام هەیە بە حوکمی ئەوەی کە تەمەنێکشم هەیە زۆر جار هاوینان ئەم خول و سیمینار و چالاکیانەمان هەیە زۆر شتم لەسەر خوێندێتەوە یەکەم دەبێت هاوین بەشی تەرفیهی زۆر تیابێ. دووەم، دەبێ hobbies، hobbies یانی چی؟ خولیا، دەبێ نزیک بێ لە خولیای مناڵەکەوە. سێیەم، کە دەمەوێ دێمە لای جەنابت ئەویش ئەوەیە دەبێ مناڵ لە هاوینانە حەز و ئارزووی بۆ دروست کەی. بۆ نموونە من مناڵی مەسەلەن دایک و باوکێکم، دایک و باوک لە ڕێی هاوینەوە دەتوانێ حەز و خولیا بۆ من دروست کا. من ئەگەر هاوینێک جارجار خولێکی مۆسیقام نەبینیبێ، هاوینێک خولێکی دەفم نەبینیبێت، یان هاوینێک خولێکی کتێب خوێندنەوەم نەبینیبێ، یان هاوینێک خولێکی تایکواندۆم نەبینێ، کەواتە حەز و خولیای ترم بۆ دروست نابێ. بۆیە هەموو کتێبە زانستیەکان کە وەکو جەنابت کە باست کرد ئەویش ئەوەیە کە لە ڕێی هاوینەوە ئێمە دەبێ حەز و خولیا بۆ منداڵەکانمان دروست کەین. بۆی منداڵێک دوایی دروست نەبێت دەرچووی زانکۆ و پەیمانگا هیچ حەز و خولیایەکی نییە. ئەڵێم حەزت لە چیە؟ ئەڵێ چوکەکات. ئەڵێم بەتەمای چیت چوکەکات؟ ئەڵێم بە چیت مورتاحە بیت چوکەکات؟ کەواتە مانەوێ ئایە و مایە گڕ گڕ ئەگەڕێتەوە سەر ئەوەی کە جەنابت باست کرد لە ژوورێکایە لە ماڵێکایە تەلەڤیزۆنە سەتەلایتە ئەنتەرنێتە پۆبجیە و social media و ئەمە بەڵایەکی زۆر گەورەیە کەواتە دەستت خۆش بێ بۆ comment ەکەت کە ویستت شتێکی تر بڵێیت. عەفو کاک دکتۆر زۆربەی دایک و باوکەکان پشوی هاوین زۆر دەرفەتێکی باشە بۆیان لەبەرئەوەی هەیانە مامۆستایە ئەو سێ مانگەی هاوین لە ماڵەوەی ئەتوانێ مناڵەکەی بەرێتە خولێکی تر ئەتوانێ مناڵەکەی بەرێتە قاعەیە وەرزشی پێ بکات زۆر پێویستە زۆر زەرورە ئەتوانێ بیباتە شوێنێک فێری شتێکی باشتری کا بیباتە بەرنامەیە لەبەرئەوەی هەر لە ماڵەوە داینەنێ ئەم هاوینە ئیسراحەتە و با دەست بخەوێ. خۆش بێ خوشکم من پێم خۆشە پرسیارێ لە جەنابت بکەم وەکو میوانێک دایک و باوک لە هاوینیشا بیر لەوە دەکاتەوە چۆن ئەم مناڵە بنێرێ بۆ شوێنێ لە کۆڵی کاتەوە لێت ناشارمەوە لە پەیمانگای خۆم یان لە شوێنەکانی خۆم دایک و باوک ئەڵێ دکتۆر گیان ئەم مناڵەم ئێنم بۆ لای تۆ بەس توخوا هەوڵ بدە لە خولێکا دایبنێ لە هەشتەوە تا دوو مەشغوڵ بێ بە شەرتێ خۆشی بۆ نمونە هاوینەکەی بەدەستەوەیە بە شەرتێ لواچێ خۆشی بۆ نمونە مامۆستا بێ ئایا بە ڕای تۆ کات تەرخان کردن بۆ منداڵ فرسەت نیە لە هاوینا داینێی؟ مەعقولە دایکێک باوکێک بە درێژایی ساڵەکە لە پانزەی نۆوە تا پانزەی پێنج کەمترین کات مناڵەکە ئەم دایک و باوکەی بینیوە ئەسڵەن وای لێ هاتووە نە دایک و باوکەکە لە تەبیعەتی مناڵەکە ئەزانێ نە مناڵەکەش لە تەبیعەتی دایک و باوکی تێگەشتووە و پەیامەکە ناگات مناڵەکە بووە بە کوڕی کۆمەڵگا بووە بە کوڕی social media ئایا مەسەلەی کات تەرخانکردن هەست ناکەی کە گرنگ و مویمە؟ بەڵێ کات زۆر زۆر گرنگە جارێک لە کاتی مناڵ بوونە کە مناڵەکە ئیتر تەقریبەن شەش ساڵە کە ئیکەیتە مەکتەب زۆر ناڕەحەتە لە سەرەتایە دوایتر لە کاتی عوتڵەکەیە ئەتوانی بۆ نمونە بیبەیتە دەرەوە گەڕانێکەن پیاسەیەکەن دەوراتیش ببینێ ئەوانە هەمووی بۆی هەیە بیبەرە دەورەیەکی وەرزشی مادەم حەزی لە دەورەی ئینگلیزیە نییە لەگەڵ ئینگلیزیەکەیا مەلەوانیەک وەرزشیەک ئەتوانی ئەوانەش بکا حەزی خۆشی پێکات و زمانەکەش فێرە بێ لەلایەکەوە لە لایەکێکی ترەوە دایک و باوکەکە ئەتوانێ کاتی بۆ تەرخان کا کۆبوونەوەیەکی خێزانی خۆیانە کۆبوونەوەی بکەن کۆبوونەوەی خێزانی بکەن بۆ نمونە کاتی ژەمەکان خۆشترین کات ئەو کاتەیە کە عایلە لە سەر سفرە کۆ بێتەوە هەمووی. کەواتە دەست خۆش بێ. کەواتە پەیامەکە چی بوو بەڕێزان کە دەویستمان لەم بەرنامە بیگەین ئەویش ئەوەیە کە مناڵ پێویستی بەوەیە کاتی بۆ تەرخان کەی من لەگەڵ ئەوان نیم تۆ ئەم منداڵە چونکە ئەوە کات تەرخاندن کردن نییە کە ئەیدەی بە دەست مۆبایل تو ماناوێ تۆ ئەیکەی بە کوڕی مۆبایل ماناوێ ئەخلاق و ڕەوشتی مۆبایلی ئەدەیتێ ماناوێ ئەتەکێتی مۆبایل وەرەگرێت یانی لێرەیە کێشەیەکمان ئەوەیە کە مناڵێک دەنێری بۆ خولێکی وەرزشی بەس ئەگەر من وەکو دکتۆر بەختیار وەکو مامۆستایەکی زانکۆ بمەوێ بە تۆی بینەر بڵێم چەنێک دەینەری بۆ خولی وەرزشی گرنگ و مویمە بەڵام دە ئەوەندە گرنگە ئێوارانێک تۆپێک بێنی بچی بۆ ساحەیەک یان گۆڕەپانێک نزیکی ماڵی خۆتان بدۆزیتەوە یاری لەگەڵا بکەیت و دووجار بیباتە و باوە دەی بیگرە و باوە دەی کە و یاری تێنسە و تەرتیباتە و یاری بالێ یان هەرچیەکە خۆت لەگەڵیا بیکەی وەکو دایک وەکو باوک وەکو خاڵ وەکو مام وەکو برا گەورە وەکو خوشکە گەورە کە لەگەڵ ئەم کچ و کوڕانی کەواتە ئەوە بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە ئێمە کەمتر ئەمە دەبینین. کەمتر ئەمە دەبینین یانی لەم ماوەیە خێزان و خانوادەیەک لەگەڵما دانیشتوونە دایکەکە دەمی کردەوە پەستە بێتاقەتە لە پیاوەکە پیاوەکەش ئاگام لێ هەر سەرە لەقێنێ وەڵا ڕاستەکە وەڵا ڕاستەکە ئەویش ئەوەی ئەڵێ کاک تۆر سێ چوار مانگە بۆ نموونە مەسەن ئەم منداڵانە هاوین لەوێ دێن ئەڵێم پیاوەکە دەقەی چێکە ڕۆژێ دوکانەکە داخە ئێ پیاوەکە دەقەی چێکە ئەمڕۆ ئیشێک نەکەی دەی پیاوەکە دەقەی چێکە بە تایبەتی ئیشێکە کە بۆ نمونە مەسەلەن مەعمیلت هەیە ئەمڕۆ نایە بەیانی دێت بەیانی نایە دوو بەیانی دێت خۆ قەی چێکە با کاکە ئەمڕۆ بۆ نمونە بایی پانزە 20 هەزار دینار کەمتر بفرۆشی ئەمڕۆ تەرخان کە بۆ منداڵەکان سوێن و قورئان دەخوات ئافرەتەکە کە ڕەنگە لەم بەرنامەی تەلەفیزۆنی کەناڵی دیمەنۆ بمانبینێت دەڵێت باخمان هەیە لە سیتەک دەڵێ ئێمە دەگەینێتە باخەکە دەڵێ من خۆم ئیشم هەیە دەڕوات چوار و نیو پێنج دێتەوە سوێند دەخوات هێشتا نەگەشتوەتە تونێڵەکە تەلەفۆنی کردوە مناڵەکان حازر کەوە دێم بە شوێنتان ئەم باخە کوا ئیسفادەی بوو ئەڵێ مناڵ نیو سەعات من لەگەڵا یاریەکەم دایە کوا باوکمان دایە کوا باوکمان نان لەوێ دەخۆین مانای هیچ فەرقی نەبوو وەکو خانوەکەی ماڵەوە وابوو. مانەوە بۆیە گرنگە ئەم باوکە بەڕێزە من لەو مەجلیسەشا پێم وتووە وتومە کاکە تۆ دەبێ ئاگادار بی کە مناڵ دەبەی بۆ باخ دەبێ ئاگادار بی جا لەوێ مناڵ بەریتە دەرەوە و خۆشت بڕۆی دیسان دەست کەیتەوە بە کۆنتڕۆڵەکە دیسان دەست کەیتەوە ئەڵێی نان ساجین بۆ کەی دەست کەیتەوە بۆی کە لایک و comment کەی کەواتە تۆ مناڵت تەرخان نەکرد پشووی هاوینەکە بۆیە گرنگە یانی ئەزیزان ئێوە ڕەنگە ئەو شایەتیەم بۆ بدەن ئێمە ئێمە کەمتر چێژ لە باخ وەرەگرین کەمتر چێژ لە لە گەشت وەرەگرین بۆ لەبەرەوەی لێرەوە چێ بۆ سیتەک دەچێ بۆ مێرگەپان یان لە هەولێرەوە دەچێ بۆ شەقڵاوە بۆ ناو باخەکەی خۆی مناڵ ئەکاتە دەرەوە و دیسان و خۆشی دەست ئەکا بە تەلەفزیۆن و تەلەفۆن تەلەفۆنی بەدەستەوەی ئەڵێ بۆ نمونە وەڵا جا بەس کورد ئەم بەزمەی هەیە ئەڵێ خەتێکی بەلاشم هەیە خەتە بەلاشەکە خۆش بێ دەستی پێ دەکا بە نیو سەعات بە سێ چارەک مناڵیش ئەوە زیتەی چاوی ئەوێ قسە بکا ئەڵێ م ئەڵێ قسە بکە ئەڵێ وز بە ئەڵێ قسە بکە ئەڵێ م ئێ مناڵ تەواو خۆ من بدون کەلام نییە بەرنامەیەک هەبوو جاران بدون کەلام بوو بدون کەلام و هەر ئاوا ئەڵێ وزکت بە و ئاوا و بەزم و ڕەزم و دایکەکە داتە گوێ ئەڵێ باوکت تەلەفۆن ئەکات وەڵا مناڵ بێزار بوو بۆیە دەستی خۆش بێ هەفتەی داتۆ ئەڵێ نایەم قاچە دا بە عەرز ئەڵێ نایەم بۆ باخەکە چونکە ئەزانێ باخەکە یانی بدون کەلام حەزەکا لە ماڵەوە بێ بە کەیف خۆی هەڵبەز و دابەز بکا بۆیە دەستت خۆش بێ خاڵێ لە خاڵەکان ئەوەیە کە بۆی پشووی هاوین گرنگ و مویم بێت لەگەڵیا بێت بیکەیتە پێشی پاسەکەوە بیکەیتە پێشی تەکسیەکەوە لە لە پیکابەکەی خۆتا سەری خەی بیبەیت لەوێ وەڵا من لە بیرمە بۆ خۆشی من لە بیرمە لە مناڵی لە بۆ نمەسەن نزیک هەندێک تەمەنمان لە لادێ بوو من تقریبا تاوەکو هەشت نۆ ساڵ و ئانە لە لادێ بووینە یعنی جاری وای ئێستاش ڕەنگە باوکم لە بیری نەبێ ئەمان برد جاران هی نەبوو نازم کێلیان پێوت شتیان پێوت هەنێ بەردمان ڕیز دەکرد باوکم وەرە بزانین ئێرکەوێ یان نە نەبوو وەختە بە هەنێ بەردمان ڕیز دەکرد ئیتر منیش کۆمەڵێ بەردم کۆ کردەوە باوکم وی بزانین کاممان دەستمان ڕاستە سوێنتان لەسەرم نییە ئیستا بەقەد سەد باخ سەد باخی ئێستا چێژم زیاتر وەرەگرت بەقەد سەد یاریگای ئێستا چێژم لێ وەرەگرت بەردم تێگرت و باوکشم ئەیوت من دەستم ڕاستە یان دەستم ڕاستە بۆ لەبەرئەوەی ئەم ئیستا بیرەکەم و ئەم یاری باوکم یەکەم بەرگەی گەرمامە گرت دووەم بەرگەی تونیەتیم گرت سێم فێری کردم کە ئەکرێت هەر ئاوی سەهۆڵاو نەخۆی ئەگرێت ئاویشت پێ نەبێ و لە گەرمایا بی چوارەم فێری تەرکیزی کردم بۆ مەعلوماتتان ئێستا گەورەترین کێشەمان لەگەڵ مناڵا ئەوەیە تەرکیزی نییە مامۆستا ئەڵێ دکتۆر گیان سەیری سەبورەکە ناکات ئەڵێ من دەرسی بۆ شەرحەکەم سەیری ئەو لاکات دەسەکا بە لوتیا دەسەکا بە گیرفانێ دەسەکا بۆ ئینەک ئێ تەرکیزی نیە بەس ئەو بەرد شکاندنەکەم باوکم بە شتێکی زۆر بەسیت لە مناڵیە بە منی دەکرد کە ئیستا زۆر ئاساییە هەر لە لە بڕۆ گەڕەکەی خۆت ساحەیەکە دۆزیتەوە توانی ئەم وینە بکەی ئینجا بڕۆ بۆ ئەسپ سواریەک ئینجا بڕۆ بۆ تیر و کەوانێک ئینجا بڕۆ بۆ ئەوەی ساچمەیەکت پێ و بۆ نمونە مەسەن ساچمەیەکت کڕیوە بە سی چل هەزار دینار و پەرداخێکت داناوە یاڵە با نیشانشکێن بکەیت کەمار سوننەتە سوننەت نیشانشکاندن سوننەتە ئەسپ سواری سوننەتە کە ئەمانە هەندێ جار بیرەکەی تۆ کە لە فەرموودەیا باس کراوە پێغەمبەر دروودی خوای لەسەر بێ بە گاڵتە باسی نەکردووە دەڵێ مناڵەکە مناڵەکانتان سواری ئەسپێ بکەن مناڵێک سواری ئەسپێک دەکەی یان گوێدرێژێک دەکەی خۆ هەر ئەوە نییە بڵێی گوێدرێژێکە ئەمە دوایی بەم ئەسپ سوارە دوایی فێری ئەوە بێ کە چۆن سایەقی باش بکات دەست زیاتر بگرێت سوکانەکە باشتر بگرێت کۆنترۆڵی قاچی خۆی بکات کۆنترۆڵی بەرامبەری خۆی بکات حسابێک و تەرتیباتێک بکات متمانەی هەبێت نەترسێ لە بەرزی یانی تۆ بە گوێدرێژێ فێرت کردووە لەوەچێ لە داهاتوو بێ بە موهەندیسێکی سەرکەوتوو ڕەنگە بەڕێزێک گاڵتەم بە ئەقڵمان بێ بڵێ تۆ سێ ئەم برادەرە چۆن دۆ دۆشاوی تێکەڵ کردووە بە ئەسپ سواریەک لە کوێ دەبێ بە ئێ بابە من موهەندیس دەناسم ئیستەش ئەڵێ من لەسەر دیوار سەرم گێژە خوا دەوەرە موهەندیسی بیناکاری بی لەسەر دیوار گێژ سەر گێژ خوا ئەڵێ وەستاکان نێرمە سەر دیوارەکە چونکە خۆم ناوێرم بچمە سەر دیوارەکە ئەڵێم ئەلێ وە سەیری کە بزانە چەنە نوێڵی بکە و قیاسی بکە و بەس بڕۆ کەواتە تۆ ناتوانی لە داهاتووە بی بە موهەندیسێکی سەرکەوتوو بۆیە دەستت خۆش بێت دێمە ئەم خوشکە بەڕێزە کە ئەو مایکەمان بدەرێت پێم خۆشە پرسیاری لە جەنابت بکەم و بەس دوای نابڕەکە جوابم دەرەوە ئەویش ئەوەیە کە لە پشووی هاوینە لە پشووی هاوینە ئایا پشووی هاوین ئیلا پێویستی بە بودجەیە کە بۆ خۆی پرسیارێکی گرنگ و موهیمە ئێستا بەڕێزێک سەیرمان ئەکات ئەڵێ ئەم برادەرە جەوی هەیە شەبەکەی فولە لە تێری قسە ئەکات من ئەگەر بودجەم نەبێ دینا لە گیرفانما فەتەڕۆ بکات ئایا پشووی هاوین سەد لە سەد پێویست دەکات کەەوە ئەو وەڵامە بدەرە وەکو کچێک وەکو منداڵێکی خانەوادێک ئایا پێویستی ئیلا بە بودجە و بە دارایەکی زۆرە یان هەندێ جار دەتوانین ئیستیغلالی هەندێ شت بکەین کە بودجەشی نەوێت دوای ناوبڕەکە دەگەڕێمەوە لات سوپاس بۆ ئازیزانم بینەرانی کەناڵی دیمەنم ناوبڕێک وەردەگرین و دەگەڕێینەوە لاتان فەرموون. سڵاوی خواتان لێبێت ئەزیزانم لە پێش ناوبڕەکە باسی پارەم کرد من لەگەڵتانم زۆر شت هەیە بە پارە دەکرێت بەس ئایا ئەگەر من پارەم نەبوو تر بەڵگەی لەسەرەوەی واز لە پشووی هاوین بێنم وا من دوای 20 ساڵتر پارە کەوتە دەستم 20 ساڵی تەمنم بڕوا ئەو کچ و کوڕانەی کە لەبەردەست منن پانزە ساڵی تر شووەکەن دە ساڵی تر کوڕە ژنێنێ ئایا هەتاوەکو پارە دەکەوێتە دەستی من و دەستکەوێت دەستن تەواو وازی لێ بێنین یان پشووی هاوین دەکرێت؟ تەنانەت من باتوانم بە بەڵگەش باسی بکەم کە ئایا هەموو لادێکان یان هەموو قەزا و ناحیەکانی کە لە دەرەوەی شارە گەورەکانن کە ڕەنگە بودجە و دارایەکی زۆر گەورە نەبێت ئایا بەڵگەی لەسەر ئەوەی کە تەنها و تەنها بە پارە بۆیە پرسیارەکەم لەم خوشکە بەڕێزە ئەوە بوو کە پارە گرنگ و موهیمە بۆ پشووی هاوین بەڵام ئەگەر پارە بەدەستەوە نەبوو بەڕای تۆ چی بکەین؟ بەڕای من هەموو شتێک پارە نیە ناتوانین هەموو شتێکیش بە پارە بکڕین زۆر جار دڵخۆشی هەیە کە بە پارە ناکڕێت ئەگەر ئێمە سەیری لادێکان بکەین سیر ئەەکەین تەکنەلۆژیان زۆر زۆر وەکو ناو شار نییە بتوانین پێشکەوتوو و ئینتەرنێتێکی وایان هەبێ بە خۆشحاڵی و ئێستا هەیە بەڵام بە ڕێژێکی کەم بەڵام سەیرەکەی دڵخۆشن لەگەڵ وەزعەکە یانی کەش و هەوایەکی خۆشیان هەیە کە ئەمانە بە پارە ناکڕێ لەگەڵ خێزانەکان لەسەر سفرەکان کۆبنەوە بەڵام ئێستا وای لێ هاتووە یانی بە بۆنەی ئینتەرنێتەکەەوە دە دەقە دوای باوکی کەنانەکە تەواگایتە سەر سفرەکە نە قسە ماوەک جاران نە پێکەنینێک وەک جاران بەڵام کە ئەگەڕێتەوە بۆ سەر ژیانی کۆن سێرەکەی ئەم ینی کێڵی ئینتەرنێت نەبووە بەڵام بە خۆشی ژیاون دڵیان خۆشتر بۆ لە ئێستا و سەر ڕای ئەمانەش من لایەنێکی تر جگە لە بێپلانی و دانانی کات ئەگەڕێنمەوە بۆ ڕۆشنبیری بەڕاستی ڕۆشنبیری ئەبێ لە هەموو وڵاتێکا پەرەی پێ بدرێت بەڵام ئێمە یعنی چۆن بڵێ چاولێکەرین ئەتوانین ئەڵین فلان شار وای یا فلان وڵات وای کرد بەڵام بۆ خۆمان نەبین بۆی کە وڵاتێک وەسفی ئێمە بکات بە ئێمە بڵێ بڵێ بۆ ئەو ئەمەی داهێناوە ئەو ئەمەی کردو بۆ مناڵەکەی ئەم ئەمەی کردو بۆ دایک و باوکی بۆ ئەوان لە ئێمەوە فێری شت نەبن بۆ ئێمە بتوانین لاوانە ڕۆشنبیری وەربگرین. وەڵامی ئەمیش و وەڵامی خۆشم ئەزیزانی خۆم بینەری بەڕێزم ئەویش ئەوەیە کە دانیشتن لەگەڵ منداڵەکانتا پارەی ناوێ پێکەوە چێشت و نان دروستکردنێک و کێک دروستکردنێک لەگەڵ منداڵەکانە خۆ تۆ هەرێکەی بۆ ماڵ ڕەنگە پارەی تری دەرەکی نەوێ سەردانی خزم و کەسوکار نزیکەکان بە تایبەتی پارەی نەوێ ئێوە دەزانن یەکێ لە کێشە گەورەکانی کچ و کوڕەکانمان ئێستا ناکۆمەڵایەتیە ئێوە دەزانن کۆمەڵایەتی بوون بەشێکی گرنگە بۆ داهاتووی ئەم گەنجە جوانانە. تۆ دەزانیت ئەم کچ و کوڕەی کە لەبەردەستی تۆیایە تۆ دەبێ بیکەی بە کۆمەڵایەتی ئەگەر نا دوایی من وەکو زاوا دەبم بە پەن بە دەست کچەکەی تۆوە. من وەکو بووکێک دەبمە پەن بە دەست زاواکەوە بە کە کوڕی تۆیە. چونکە کە کۆمەڵایەتی نەبوو کۆمەڵایەتی دوایی بە ئاسانی دروست نابێ. من ناڵێم ئەگەر کچێک شووی کرد دوایی ناتوانێت ببێ بە کۆمەڵایەتی بەڵام بنچینەکەی بە زۆری دایک و باوکی دایدەنێ کە ئەمە ئەتوانرێت بودجەیەکی زۆری ناوێ پارەی زۆر ناوێ چوون بۆ پارکێکی نزیکی ماڵی خۆتان پارەی ناوێ چوون بۆ مزگەوتی نزیکی ماڵی خۆتان پارەی ناوێ کۆرسێکی ئاینی کە لە نزیکی ماڵی خۆتانە پارەی ناوێ سەیکردنی زنجیرەیەک فلیمی دۆکیومنتاری لەگەڵ ماڵەوە لەگەڵ مناڵەکانی خۆتا پارەی ناوێ گوێگرتن لە زنجیرەیەک بەرنامەی تەلەڤیزۆنی یان بەرنامەی ڕادیۆیی پارەی ناوێ. دانیشتن لەگەڵ منداڵەکانا وتووێژکردن و تەرتیبات پارەی ناوێ. هەندێ جۆری یاری دەس، ئەوەی کە لە مناڵییە لەگەڵ ئێمە دەکرا، لە دۆمینۆ بیگرە هەتا کڵاوێن، هەتا سێ ڕسکێن، هەتا نۆ ڕسکێن، هەتا دوانزە ڕسکێن، هەتاوەکوو بەرد شکاندن، هەتاوەکوو بەرد تەرتیبات ڕیزکردن، هەتا پەتپەتێن، هەتا جۆلانی، هەتا هەموو ئەو شتانەی کە لە منداڵییە لەگەڵ ئێمە دەکرا لە لادێکەی خۆمەوە کە لە من لە مەنتیقەی سەنگاو بووم، دوای لە مەنتیقەی سەنگاو، دوای لە مەنتیقەی چەمچەماڵ، دوای لە مەنتیقەی هەموو بە درێژایی دە ساڵ پانزە ساڵی تەمەنی خۆمانە، باوەڕ ناکەم هەمووی دوو سێ هەزار دینارێک دوو سێ دیناری ئەو وەختەی تێچوو بێت. پەتێکە کڕاوە و تەرتیباتە بەس بە کات حساب دەکرێت بە حساب دەکرێت ئایا تۆ بە من دەڵێی دکتۆر وەڵا جا منداڵ بمانە مورتاح نابێ ئەوە تۆ خۆشیەکت نەداوە بە یارێکە ئەوە تۆی ڕەونەقێکت نەداوە پێی ئەوە تۆی جۆلانێکت بۆ کردووە بە پەتێکەوە لەوانەگەڵی بڕۆ جۆلانیکە نایکەم نایکەم مناڵ نایکەم ئەوە دەبێت تۆ بی لەگەڵ ماو پێکەنین و گاڵتە و سوعبەت. ئەوە بێت تۆ بی لەگەڵ دایک و باوکا تۆ پاڵ بە منەوە بنی دایک وەرم گرێ و پێکەنین و زەردەخەنە و لەگەڵ ڕووما ئینجا من حەزم لەم جۆلانەیە. زۆر جار دایک و باوک ئەڵێ کاک تۆ گیان مناڵ نایکا. جۆلانەیەکمان هەیە و تا لەو هەیوانە دامناوە بە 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 هەفتە دەستی بۆ نابا. مناڵ دەستی بۆ نابا بە تەنها. بەڵام من منداڵ لە منداڵەکەی خۆمەوە سەیر دەکەم لە سەر جۆلانێک دامناوە پێکەنین و زەردەخەنە و جار جار ختکەیەکی دە و جار جار تەرتیباتێک و بە سەعات دوایی ئەڵێم دابەزە دانابەزم دانابەزم کورە بیکە خاتری خوا دانابەزم هەر ئەو جۆلانی ڕەق و تەقەشە بەڵام سەیرەکەی جەوێکی تەرتیباتێکی بۆ دروست کراوە وەکۆڵێ لەگەڵیا خۆشیەک لەگەڵیا پێکەنینێ لەگەڵیا جاجار خولانەوەی سوڕێک لەگەڵیا جاجار حرەکەیەک و تەرتیباتێکی بۆ دروستەکەی بۆیە هەموو ئەو یاری و تەرتیبات و پێکەنینانە تۆ دەبێت ڕوحێتێکی بکەی بە بەرە ئەو بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و مویمە کە دەڵێم پارە گرنگ و مویمە بەڵام هۆکار نەبێت بەڵام لەگەڵ ئەمەشا با من لێرەشا قسەیە بکەم تۆی دایک و باوکش دەکرێت هەموو هەفتەیەک سێ جار گۆشت نەخۆی یان تۆزێ لە دەمی خۆت بگریتەوە قەیچێکە بام هاوینە لە خولێکا سەرف کرێت یانی من جارێکیان خولێکمان هەبوو لە لە پەیمانگای خۆم مانگانە 50 هەزار مەسان یانی دایکەکەی دکتۆر گیان وەڵا بەخوا من بە تەمانی مناڵەکەم بنێرمەوە یانی بە شەرتێ تەکسی و پاڵشی ناگرت بۆ مناڵەکە یانی ئەتوانم ئەو دایکە ئەو باوکە سوێن بکەم بەس لە گۆشتی ئەو مانگەی خۆی بگرێتەوە ڕەنگە 40 50 هەزار دیناری بۆ بگەڕێتەوە قەیچێکە. با مانگە گۆشت نەخۆین بام مانگە ڕووەکی بین بام هاوینە بۆ نموونە من دەعوەت و دەعوەتکاری نەکەم چەنێ پارەمان کرد بە قورگی خەڵکا و کەس مەمنوون نەبوو چەنێ گۆشت و پڵاو و سێ نەوع گۆشت و سێ نەوع خواردنمان لەسەر سفرە دانا و خەڵک دوایی وتی وەڵایی دەستی خۆش نەبێ وەڵایی گۆشتەکەی خۆش نەبوو یان نەکڵۆک بوو با قەی چیە کە ئەم مانگە شتێک پارە بگرینەوە لە بودجەی خۆمان لە خێزانی خۆمان بۆ پشووی هاوین دێمە سەر ئەم خوشکە بەڕێزەم کە گرنگ و موهیمە خاڵێکی زۆر گرنگە ئەویش ئەوەیە خوشکم ئەم خانمە بەڕێزە بابەتێکی زۆر جوانی وروژان ئەویش بریتیە لە ڕۆشنبیری پشووی هاوین گرنگە بەڕاستی بۆ خۆ ڕۆشنبیرکردن خانوو دروستەکەین کورە ژن تتکی لە بنا دەرکەیت متبەقی هەیە مساعید متبەقی هەیە بەڵام کتێبخانە لە ماڵەکانە نییە کتێب لە ماڵەکانمانە نییە تۆ دەزانی چوومەتە ماڵی وا بایی 18 سازانێ باس کێکەم بەس قەینا با باسی کەم بایی 18 دەفتەر و چل وەرەقەیە خانوەکەی کتێبخانەی تێدا نییە تۆ دەزانی چوومەتە ماڵی وا شوقەی وا هەیە لەم شارەی کە دیساکێن بەرنامەی تیا تۆمارەکەین بە شانزە دەفتەر و 50 وەرەقە کڕوێتی شانزە وەرەق شانزە دەفتەر و 50 وەرەقەی پێ بدەی کتێبخانێکی تێدا نەبێ خاوەن حەو سەر خێزان بی بۆیە دێمە پرسیارەکە بۆ جەنابت ئایا پشووی هاوین فرسەت نییە بۆ کتێب خوێندنەوە؟ فرسەت نییە بۆ دانانی کتێبخانەیەک و هێواش هێواش ئەگەر هەفتەی کتێبێک بکڕم بۆ مناڵەکان و لەگەڵ مناڵەکانە بیخوێنمەوە ئەتوانین ڕۆشنبیری خۆمان باش کەین؟ بەڵێ زەڕوورە زۆریش زەڕوورە خۆ پشووی هاوین هەر چوونە دەرەوە و گەڕان و سەفرە و سیاحەت نییە ئەتوانی لە ماڵەوە کتێبخانەیەکی بچووک هەبێ هەم مناڵەکە و هەم گەورەکە خۆی ئیسفادەی لێ بکا هەم ئای خێزانێکی تریش بێ بۆ ماڵەکە توانن سوودی لێ وەربگرن بەڵێ ئەوە زۆر زەڕوورە و خاڵێکی گرنگە. لە چی بوارێکا بخوێنینەوە پرسیارەکەم لەوەیە پشووی هاوین بۆ چی بەکار بێنین؟ وەڵا ئیتر ئەو بوارانەی کە خۆت پێویستی پێیە گرنگ نییە بوارێک دیاری بکەی بە تایبەت ئەو بوارە ئەو بوارەی کە خۆت حەزت لێیە ئەتوانی هەموو بوارەکان بخوێنیتەوە جوان. توانی بوارێکی تایبەت بە خۆت بخوێنیتەوە کە حەزت لێیە. با من هاوکارت بم تۆ زانی ئێوە دەزانن زۆربەی ئافرەتانی ئێمە یەک نەوع زەڵاتە ئەزانێ تۆ زانن کتێبێک هەر با ناوی کتێبەکەش بێنم و لێرە دەستخۆشیم بۆیە کتێبێک هەیە هی خاتوو تارا تارا ئەمین سەپان کتێبێکی داناوە بە ناوی هونەری چێشتلێنان نزیکی چل نەوع زەڵاتەی تایە ئێ باشە ژن بۆ دانانی چ کتێبێ بخوێنی تۆ هەر بۆی دڵی پیاوەکەت ڕازیکەی بۆی ژنێ ترت بەسەرا نێنێ بۆی نەچێ وایە کەواتە خاڵی یەکەم وەکو ئافرەت دەتوانی هونەری چێشتلێنان بخوێنیتەوە ئەتوانی چل ڤیدۆی مەنال لیلمەتبەخ بۆی لەیستەوە کتێب هینەکەیە مەنال لیلمەتبەخ کە بەس باسی چێژ لێنانەکە چل ڤیدۆی یوتیوب ئای ڤیدۆمان سیر کرد وتی قرتام نەش قرتام ڕەبی بە قرتی ئەوەی کە وای لێکردو هیچ ئیسفادەی نەبوو ئای ڤیدۆمان سیر کرد وتی شۆک شۆک ئەگە سەیری ئەم ڤیدۆیە نەکەی جەڵدە لێتە دا دوایی سەیرمان کرد هیچی تیا نییە ئای ڤیدۆمان کردەوە دەستی خۆش بێ هەڵی خەڵەتانین وتی ئەگەر ئەم ڤیدۆ نەکەیتەوە تۆ یوتیوبت بۆ چییە ئەگەر سەی ئەمە نەکەی سۆشیال میدیات بۆ چیە دوایی سەیرمان کرد هیچی تیا نییە بۆ لەبەرەوەی بێ پلانی بووین ئەوەی کە باسمان کرد تۆ گەر پلانت هەبێت چل ڤیدۆ سەیرەکەی بە دڵنیای ماقولە ژن بێ تخوا من پێم خۆشە وەڵام لە تۆ وەرگری توخوا ئەم ژنە گوناح نییە ژنی بەسەرا نێنی دە دانە ساڵە ژنی پیاوێکە تا ئیستاش ئەڵێ من کفتە نازانم تا ئیستا ئەڵێ من سەر و پێ نازانم تا ئیستا کێ بۆی چۆتە سەر ئەڵێ من بۆ نمونە قوبڵی نازانم چی فڵان نازانم لەبەرئەوەی ئەزانی بۆ دکتۆر گیان لە ماڵی دایکما دەسم نەکردووە باوە ئەی بۆ فێر نابی هەواڵە بەخوابی کەواتە بەشێکی تری گرنگ و موهیمە بخوێنیتەوە بۆیە کتێبێکەی لەسەر من هەروا لە بەرنامەکە باسی کەین کتێبێکەی لەسەر هونەری دایکایەتی بیخوێنەرەوە سەر هونەری دایکایەتی کتێبێکەی لەسەر هونەری باوکایەتی هەر بە ناوی هونەری باوکایەتی ئێ ماقولە تۆ شەش حەوت مناڵت خستۆتەوە کتێبێکت نەخوێندۆتە لەسەر هونەری باوکایەتی تۆ مامۆستایەکی دەست خۆش بێت بۆ نونەت موچە خۆری حکومەتی دام چوار مانگەی هاوین لەسەر هونەری باوکایەتی بخوێن چکە تۆ پێشتر ئەیوت من مۆزەفم مامۆستام فریا ناکەم کەواتە کتێبێ بخوێنەرەوە لەسەر بۆ نمونە مەسەلەن ئەتەکێت ئێمە هەموومان کوشتەی دەستی نەبوونی ئەتەکێتین، حکومەت لێمان بێزارە ئەتەکێتی، نە ئەتەکێتی ڕێپێوان ئەزانین، نە ئەتەکێتی ئیزراب ئەزانین، نە ئەتەکێتی دەنگدان ئەزانین، نە ئەتەکێتی حیزبایەتی ئەزانین، نە ئەتەکێتی فڵان ئەزانین، کەواتە بەشێکی گرنگ بوو، بۆیە هەر یەکەی بە بوارەکەی خۆی، دەستت خۆش بێ باوک لەسەر باوکاتی، دایک لەسەر دایکاتی، مناڵەکان بخوێننەوە، چیرۆک و تەرتیبات. دێمە سەر جەنابت کە پێم خۆشە هاوکارم بی لەسەر لەم بەرنامە، ئەویش ئەوەیە کە پشووی هاوین، سۆشیال میدیا و ئەنتەرنێت زیاتر دەبێت ئایا هەست ناکەی مناڵ کە چوار مانگی هاوین مۆبایل و ئایپادت داپی دوایی بە چوار مانگی تر نایەتەوە تایم پێم خۆشە لەو سەر ئەو قسەی بۆم باس بکەی. ئێستا مناڵی ئێستا هەر هەمووی خەریکی ئەو شتانەیە یانی بەتەکید لە تۆ ماڵەوە وەکو باوکێکم ئەم قسەم بۆ بکە. بەخوا لە ماڵەوە نەک پشووی هاوین هەر هەموو تەمەنی یانی یەک ساڵ دوو ساڵ لە دوو ساڵ ساڵ و نیویەوە دەست پێ ئەکا ئیتر دایکی ئێستا نازانم ئەکسەریەتی وایە ئەم موبایلەی پێیە ئیتر شت خواردنی هەمووی بە موبایلە ئایپادە هەموو شتێکە. دەست خۆش تەمەن بۆ معلوماتی جەنابت ئوستاز و لە بورای مناڵەکانت بە چوارمانگی هاوین بەڵایەکی زۆر گەورەیە لە کوردستانی مە بۆ ئەڵێ دکتۆر هاوینە ئایپادێ داتێ مۆبایلێ داتێ سۆشیال میدیا تێتێ مناڵ فێری تیکتۆکە بێ دوایی لە پانزەی نۆوە ئینجاکە نیشانەکانی دەرەکەوێ ئەڵێ هەرچەنەکەم مۆبایلەکەی ناتوانم لێ بسەنم چونکە تۆ چوار مانگ تووشی تووشی addiction ت کرد دەروونناسی دەڵێ 21 ڕۆژ بەسە بۆ ئەوەی نەفەرێک خوویەک بگرێ بە شتێکەوە واتە تۆ وەکو باوکێک من مناڵی جەنابتم 21 ڕۆژ مۆبایلم ئەدەیتێ ڕۆژی سێ سەعات چوار سەعات زۆر بە ئاسانی بە دە دکتۆری دەروونی دوای تۆ ناتوانی مۆبایل لە من بسەنیتەوە لە پڕێکا دایک ئەڵێ چی لە پانزەی نۆ مۆبایلت نادەمێ و حەدت چییە ئێ مناڵەکە جەڵدە لێدە بۆیە بیر لەوا کاتەوە مۆبایلی دایکی بەکار بیر لەوا کاتەوە درۆ بکا بیر لەوا کاتەوە تیکتۆکێ دروست کا بەس دایکی ئاگای لێ نەبێ بیر لەوا کاتەوە ئەسڵەن کچم بینیوە ئەمەنە فێری تووشی ئیدمانی و تووشی وەکو ئەڵێت ئاڵوودەبوون بووە مۆبایلی بە دزی دایکیەوە کڕیوە لە شوێنێک دای ناوە لە لای پورزایەکی دای ناوە وتێتی جار جار لێت وەرەگرم با دایکم نەزانێ یانی لە ماڵی پورێکی هاوسێیان دایناوە دوایی دایکی ئەڵێ دکتۆر نیت لە ماڵمەگان نیە لە حاڵم کچەکەم خیانەتی لێکردووم مۆبایلی کرۆ بەبێ پرسی من ئەوە لە بەرەوەی کە تۆ چوار دانە مانگ مۆبایلت داپی چوار مانگ ڕۆژی پێنج سەعات دە سەعات بەدەستێتی زەڕبی کە 120 زەڕبی دە کەواتە ئەم مناڵە 1200 سەعات مۆبایلی بەکارێناوە 1200 سەعات تیکتۆک و یوتیوب بەکارێناوە دەی وەکو دکتۆر بەختیار بەڕاستی ناتوانێ ئەم مناڵە باش کە کەواتە دەبوو تۆ بەرنامە و پرۆگرامت هەبێ. بەرهەمی دەستی خۆمانن. یاخوا سەلامەت بن من بەرنامەکەم کاتەکەی دیاریکراوە میوانە ئازیزەکان بینەرە بەڕێزەکانم پشووی هاوین پشوویەکی زۆر گرنگە بۆ خۆ ڕۆشنبیرکردن بۆ فێربوونی زمان بۆ گۆڕینی ئەتەکێت بۆ کۆمەڵایەتی بوون، بۆ باشترکردن و چاکترکردنی خێزانت، بۆ باشترکردنی بواری ئاینی خۆمان، بۆ زانینی مزگەوتەکان، بۆ بردنی منداڵەکانمان بۆ نوێژی هەینی، بۆ سەفەرکردن، بۆ مناڵەکانمان تۆزێ خاکی بن، ئەم مناڵانەی من و تۆ نەستەلەن، مناڵانی من و تۆ نەستەلەن کە کە air condition ەکە ئەکوژێنین و باوە مردم باوە مردم من دابەزم فێری کە بیبە بۆ لادێکە بیبە بۆ شارێکە کاکە پێویستی بە مەزبەح نییە بیبە بۆ چەمەکەی گەڕەک لادێی خۆتان بڕوات بێ من وەکو دکتۆر بەختیارەوە فەتوات بۆ دەم نا تۆ نەخۆش نابێ بابە هەرچی خەڵکی کوردستانە جاران لە گۆماوێکا لە لادێکانە مەلەی دەکرد و هیچشمان هەموومان ساغ و ماشەڵا ملمان ئەوەنە بازۆڵەمان ئەوە بوو بەزم و ڕەزم بوو ترسانەکان من ناڵێم بیبە بۆ چۆم چەمێکی زۆر پیس و بۆگەن بەڵام بڕوات بێ هەندێ جار دەڵێم مەلەوانگەکەی نزیکی ماڵی خۆتان کە خەڵکێک لە بەیانی و تاوێرە 300 400 کەس مەلەی تێ دەکا ڕەنگە زۆر پیستر بێ لەو چەمەی لە لادێیەکا لە مەنتیقەی شارباژێر زۆر پیستر بێ لەو چەمەی کە نزیکی شارباژێڕە نزیکی قەراخە نزیکی بۆ نمونە پشدەرە کە دەیبەیت گۆماوێکی بۆ دروست دەکەی یان بۆ نمونە ئەو حەوزە ئاوەی کە لە لادێکەی خۆتانە یان لە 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 وەکۆڵە لە باخەکەی خۆتا بۆتی دروست کردوە بۆیە بە هەموومانەوە بەڵام بەداخەوە نوێنەری حکومەت لێرە نەبوو داخی و دڵی خۆشمانی پێ بڕێژین، تەلەفیزۆنەکان، سەتەلایتەکان، وەزارەتەکان، حکومەت، پەروەردە، هەموویان دەبێ بەڕاستی کاریان هەبێت، ئیشیان هەبێت، خولیان هەبێت، شتیان هەبێت و پەیمانگاکانیش لە بیرم نەچێت، پەیمانگاکانیش دەبێ بێ ویژدان نەبن لە خول لە هاوینا شوڵی لێ هەڵماڵن، هەم لە ڕووی داراییەوە دەبێ حسابی خانەوادەکان بکەن، هەم لە ڕووی ئەوەوە تەنها money mind نەبێت، تەنها بزنس نەبێت و ئەو خولانەی دەیکەنەوە، ئەخلاق، ڕەوشت، خێزان، خانەوادە، گەنجەکان، دەستی کار، فێربوونی، شارەزایی، هەموو ئەو شتانەی کە لە کوردستان و لە جیهانا پێویستیانە ئیشی لەسەر بکرێت بۆ پشووی هاوین. سوپاسی ئێوەی ئازیز و خۆشەویست دەکەم کە هاوکارم بوون بۆ بەرنامەکان، سوپاسی ئێوە دەکەم، سوپاسی کامێرەمانەکان دەکەین. تا بەرنامەیەکی تر ماڵی بەختیار لە کەناڵی دیمەنەوە بە خواتان دەسپێرم. خواتان لەگەڵ.